بەخێر بێنەوە بە کوردەواری لە مەجلیسەکانان بەخێر بێنەوە دەستان خۆش بێ دەستخۆشیان یەکەم هەردوو ژەنیاری بەتوانە کاکە بابان بە ئامێری زەربی کوردەواری و کاکە ڕەحیمی باڵەبان بەخێراتنی جگەرمی کاکە ئاوات مۆریاسی هونەرمەندی میلی دەنگخۆشەکەم بەخێر بێن بیسەرانی ڕادیۆی سلێمانی بینەرانی پێی جارەسوان سڵاوتان لێبێ ڕەمەزانتان پیرۆز بێ ڕۆژەکانتان قبول بێت ڕەنگە زۆر جا پێمێ ماڵانە باشە دنیا کەور بێ قەیران بێ حەیران بێ کورە دنیا کەوت بێ کورۆ نابێ نەخۆشی بێ لە گۆرانەتی خۆتان ناکەون ئێمە یەک ئامانجوانەیە تەنها وێ دڵ ئێوە خۆش بێن چکە بەڕاستی ڕۆژ نییە خەڵک بەهۆی ئەو قەیرانانەوە دڵی هەموو دڵەکان داخراون هەموو دەرگاکان داخراون دەرگاکانی خۆشیشیان داخراون ئێمە هونەرمەند ئەرکمانەوەی کە دڵتان خۆش بین ئێمە هونەرمەند ئەرکمانەوە کوردانی تاراوگار زۆر ئەبینم کە زۆر دڵم خۆشە بێت کە بۆ شێوەیە زۆر متابعە و لایکی پیجەکەمانەکەن و سەرخەت و گوێ لە گۆرانی میلەکان ئەگرن بۆیە ئامانج بەنێ دڵتان خۆش بین لە ڕادیۆ سلێمانی بە درێژایی مانگی ڕەمەزانی پیرۆز هەفتەی دووجار لە خزمەتان نبووین بۆ پێشکەشکردنی شەوچەرەی ڕەمەزان کە بەرنمەیەکە بۆ خزمەتکردنیەوەیە بە درێژایی ساڵەیە ڕابردووش لەگەڵم هاوڕێ بەڕێزانەمە کە لێرەن و کاگرزگاریش کەم شۆ لێرە میوانە بە خێراتنیەکەم ئێمە شەوچەی ڕەمەزانمان لە قاوەخانەی فەرمانبەران یا قاوەخانەی زەردەشت یا لە سەرایە لە مۆزەخانەی کوتوری و تێفەرەح لە هەموو شوێنەکان هەرەوڵمانەوە دڵتان خۆش بین کاک جەزاجان یەک شتت پێڵم سواز دەکەم ئێستا کۆمنتەکان خەمەوە زامۆم شۆنەی توانێت بێت سڵاوی نردووە زامۆ گیان سڵاو بۆ تۆ زامۆ ئەو کەسەیە کە خۆی و باوکی هەموو کەس سوتاون بە کۆمەڵی هونەری میلی دەستخۆشی دەکەم زامۆ گیان زامۆی خۆشەویستی هەمومانی کۆمەڵی هونەری میلی هەڵگورد فازی دنیای گوڵی نردووە لە ئێستەوە سواز دەکەم کاک هەڵگورد زۆر جوان لە دەست خۆش سواز دەکەم کاکالام فەخرەدینی برامان سڵاوتان لێبێ کاکە زامۆ جانجاری تە سڵاو بۆ تۆ کاک جەزا جەمال من دوێنێ مەقامێکم دانا بە گریانەوە باسی خێزانێکم کرد کە بەڕاستی وە بەخوا کە سارم لێ خوڕیە گریان بۆ خێزانی نان نەبوو بیخۆن خۆ ئاگادارە تۆم ڕۆ دڵی و ماڵت خۆش کرد زۆر سواس نمونە زۆر بێ کاکە جەزاجیان باوەڕکەم شۆ خۆشیش بە منی شەوە دیارە و ئیشەڵا خۆشیەکانی ژەبینی کە دڵمان خۆش بە لەوەی دڵی ماڵێکی هەژارمان خۆش کرد زۆر سواس کاکە جەزاجیان بە هیوای شەوێکی خۆش بە گشت لایەک بە دەستخۆشی لە بەرنامە جوانەکانتان زۆر سپاس لە سەنگاوی گیان هونەرمەند و خۆشەویست و برامان لە تاراوگەوە زۆر سپاس کاک ئازادوەندەنێری پێشمەرگەی دێرین و تێکۆشەری دێرین سڵاو لێبێ توانە فەردین کاکە توانای برام دەنگخۆش و خۆشەویست و برامان زۆر سپاس کاک کەمال ژێوەر کاکەماری خۆشەویستی ئاسایش و برامان هونەردۆست و هونەر خۆشەویستی هەموو لایەک من نامێ زۆر کات بەرم دوایی ئەچمەدا یەکێکی کۆمنتەکان زۆر بە تاسەوەم جێویستی نازم کاگاوە دۆکم مقابلەکانی ناڵم کەی لە دایک بیت و کەی گۆڕانی تو ئەوانە ناڵم هەرەو ناڵم دەستخۆشی لەکەم کە تۆ لەناو ئەو کۆی ئەو هونەرە میلی کە ئێستا ئەنوێ کۆمەڵک هونەری میلی بشێوێنن بە بەندی نەشیا و بەشتی نەشیا و بە مۆسیقای نەشیا و تۆ ڕێچکێکی زۆر تایبەتی کردو هەموو جارێک زەر بوونەی و ئەم ئامێرە کوردەواریانە و بەحەی زۆر کەم کەسەیە بیێرە بەبێ ئیکۆ بەبێ ئیفێکت و
هەندێک دەرمەت بانکە جارە سەری مارکەی مایکەکە کابزانە چیە ئەوەی تریان ئەجا گۆرانەکەێ بڵە بەست تۆەوە نەبووە کاگاو دێر ئەمین سپاس با بچینە لای گۆرانیش کاگاوە دەگەر خۆت هیچ هەیە بە بیسەران و بە هەوادارانی خۆتی بڵێ سەرەتا منیش دەستخۆشی خۆم ئاراسی جەنابت و سڵاوگەێنم بە هەموو بینەران و بیسەرانی ڕادۆی مەڵبەندی خۆشەویست ڕادۆی مەڵبەند هەمیشە سەوس قوربانتم سڵاوگەێنم بۆ کەسانی کە ئێستا بینەرن لە لایڤە لە خزمەتتانم ئێمە دوو بۆنەی خۆشمان هەیە یەکەمیان کۆتایی وە لە مانگی ڕەمەزان تەواو بێت ئەوەش بۆنێکی خۆشە بۆ مسلمانان دووەمیشیان نزیگە بینەوە لە یەکی شەش یادی دامەزانی یەکێتیە من بە خێراتمتانەکەم حەزگەم چینە لای بەرهەمێکی تۆ لەگەڵ ئەو زەربوونەیە بۆی بە بیسەران و بینەران بڵین کە هونەری میلی ڕاستەقینە ئەمە خامەکەیت لە خزمەتانە مامۆستاژیان بەسەرچوو دياركم هوارغم بباركم دياركم هوارغم بباركم لتاوي بي وفايتو الرمل مشار باركم لتاوي بي وفايتو الرمل مشار باركم نكيش غوزية لسر شانوة ندزقيان لسر بانوة نكيش غوزية لسر شانوة ندزقيان لسر بانوة زاني تو او كاسية بالنديد البالي داكية جوري تاريخي وتانياية بقري عشق درونا واقاكية جوري تاريخي وتانياية بقري عشق درونا واقاكية ديارك يا هوارغم ببارك يا ديارك يا هوارغم ببارك
تاوي بي وفائي توا درب لمشان بارك يا لا تاوي بي وفائي توا درب لمشان بارك يا لا تاوي بي وفائي توا درب لمشان بارك يا بەخۆشیتان شەوتان شاد جارێکتر گەڕینەوە خزمەتان دەنگخۆش کاکاوەجان من بەڕاستی زۆر چێژە و گۆرانیان نبینم باوەڕتان هەبێ تەکنۆلۆژیایەک پێ بکەنەوەی بۆردا هەمومان پێمان خۆشە چکە خزمەتی هونەری میلیەکە ئەتوانێت بە شێوەکان بەڵام ئەگە بە سەقەتی بەکارنێن ئێستا بۆ نەکبەتی سامپلە لە کاکە ڕەحیم وەرەگەن باڵەبانەکە زەربەکە دوایی کە بەکاریان لەگەڵ ئیتر لەگەڵ ڕێزماوەی لێ زانەوەی لێ نازانێت لە کۆڵانێکە پەنجەی پیانی و کەلیمەی زۆر نەشیا و زۆشتی سەقەت ئەنجاوەش بەداخەوە تا ئێستا پێوترەوە هونەری میلی بەڵام لەمە لایمە ڕێگە نایم بەوە لەبەرەوەی ئەوانە یەکەم ناسنامەی هونەری میلیان هونەرمەندی میلیان نییە دوێمانێمە هەوێمان بۆ نەکردوون لە هیچ سندیکای ڕێگە پێدراو نین وردەوەدا ئەو هونەرە پاگە بێتەوە لەو خەوش و خاشاکەی کە هەیە بژارێکە کرێ ئیشەڵا دوای کۆتایی هاتنی کورۆنا و خەیرانانە لا لە سەنگاوی جارێکترە لە سلااو و ڕێز و حرمەت بە کاگاوات و تەواوی هونەرمەندان سوپاس یەکەم ڕێزمانێ بۆ لا لە سەنگاوی برای گەورە و بەڕێز سواسانەکەمەگە لای خۆتانەوە شێریکەن خۆشەویستان توێمە ئەم هونەرە میلیە بۆ خزمەتیەوە ئەمێ زۆترین کەس ببینێ کاکە جەبەرمەجی دەڵا بە خێراتی ماوە ئاوات مۆریاسی و مۆزیسیانە خۆشەویستانە کەم و گەورەیە مامۆستاجەبار کاگەرجومەن هەورامی هونەرمەندی میلی دەنگخۆش ئەوە سڵاو ڕێزی نادۆ سپاس ڕێزمانێ بە مامۆستا ئەرجومەن زامۆ هەردای گرتونەتەوە بەلای کۆمێت ئەرجومەن هەورامی زامۆ حەزم کرد قسە لەسەر و گۆرانیە بکەم ئەمام گۆرانیە من لە برای بەڕێز و خۆشەویست کاک دڵسۆزی خالیدی جۆم لێ بۆ دەمە خۆش بە بەڕاستی ئەسڵەکەی نازامی کێ بەشکم ئەرجومە بزانێ مادەمی دڵسۆزی خالیدی و بێ منتیقی بە حەزم کرد هەر بیکەم بە ئالەتێکی کوردەواری و ئەو ئالەتە قەدیمانەی خۆمان دەست خۆش هەر ئەوە چێژی تەیە بڵێمەوە ئەیناخۆ بەشی بۆرد وەکو جەنابە فەرمی ئاسانە بڵێتەوە بەس ئەمە ئێمە تۆزێ قورسە بەخوا باوەڕ ناکەم خەڵک بتوان دەستان خۆش وڵی خۆی خەڵک ئەمانێ حرمەتمانەیە بۆ هەموو ئەو کەسانەی کە لە هونەرەکەیان کاکە منێک مژەڕاگەی بەزمە حەزەکەم یعنی ئەم هونەرە زیینوکەنەوە من مژدەیەک ڕاگەێنم ڕادوی تەکسیش بە نەفەسێکی جوانەوە ئەو خزمەتی هونەری میلی بکاتەوە هەر ئەم ڕاوزەم کاک بابان و کاک ڕەحیم لێ بوون بەرنامێکیانەیە هەر خۆی وەزم بەزەر بنێەوەە ئەوە زۆر مای خۆشحاڵەیە کە ئەما بێتە هۆکاریەوە هەروەها سەتەلایت بەڕاستی کاک جەزایانی سەر لە سلێمانیا من و کاگاراز ڕەباتی و کاگ ئەحمەد سەنگاوی لێرەوە ڕێزمێ بووە هەر ئیسا ئەم سیانەی تایە کات لەگەڵ ئەم زەربوونیانە گۆرانیەڵێن و بەحەیە توانین گۆرانی ئەوانەی تر ئەمنیان لەگەڵ و سایزەر و شتانەیە و هەمویان قورجیان کەوتووە یعنی ئەو توانایی نەماوە قورجان خوراوە بە دەزە و لاقیتەوە پێت سیر نەبێ بەڕاستی قوڕگی لاکات دوای تیمپۆیکی سەری عکەوێ ئیتر نییە هەناسی تیا نامێنەوە وایە بە دوای شتێکە ڕابکە نێگرێتەوە زۆر ناخۆشە ئەمە بەس نییە و دەست و پەنجەیە وردێکاتەوە لەگەڵتەوە جیا و جیاوازە ویستم ئەوە باس بکەم کە
گەلی کوردستانیش دەستیان خۆش بە کەناڵێکیان کردوێتەوە تایبەت بە هەنەری میلی لە دوای جەژنەوە دەست پێکا بە هاوکاری ئەمەش هاوکاریان بین و کۆمەڵی هونەری میلی دیسانەوە بایەق بەم هونەرە میلی هێنەوە ئەمانە هەمووی ئەبێت بە سەردەمی زێڕی ئێمە چەند ساڵە چاوەڕێ گەلی کوردستانین بەشکم دوای جەژنی شەڵا و بەرنامەیان خۆشم مژدەتان نەیمە ڕادیوێکی تازم بەدەستەوە ڕادیۆ میلی گەڕیان واز تەواو بێت ئەوەش هەر بە خزمەتیەوە بۆ هونەر بۆی هەمومان ئەو کارە بکەین ئەم هونەرە خۆشەویستکەینەوە جارێکتر ڕزگاری بکەین لەو فۆزایە کاکەڵ گورفازیرە زۆر جوان دەست خۆش کاکەما ژێوار ئەڵە سڵاو ڕێز بۆ جەناب و میانە بەرزەکان سوپاس کاکە زامۆ لارە سەنگای هیوام کورد لە هەر شوێنێک بێت دڵخۆش بێت دەستی کاکجەزا و تاوی هونەرمەندان خۆش بێت لارە سەنگاوی جیان سوپاس دەکەم کاک جەبار کاکدانا ڕەوف سڵاوتان لێ بێ دەستان خۆش بێت هەڵکەوت نامی سڵاوتان لێ بێ سڵاو ماشەڵە کۆمنتەکان زۆر زۆرە دەستیان خۆش بێ نەوزاد کاک نەوزاد کەریمینیس سڵاو لە خۆتە میوانەکانی کاک نەوزاد ژەبێ بە میوانی یەکێ لە بەرنامەکان کاک هێمن جەمالی دەنگخۆش گوڵی نردووە سڵاوی نردووە سوپاس کاگەی دریستی بێدارانی شەو دەستخۆشیان لێکە من چاوی ماچەکەم دەستێکی ماندووە کاک زەزاد جەمال سوپاس دەکەم سوپاس بۆ هەموو خۆشەویستانی کە هەوڵێم دواتر چمۆلای کۆمنتەکان زۆر تامەزرم جێویستی بەرهەمێکی تری میلی بم دواتر خزمەتانەکەم کۆمنتەکانمە خوێنەوە کاگەرجمە هێرابە گۆرانی سالم جوانڕۆیە چیە سالم جوانڕۆیە ئەوە دەکەوەسی خاڵ ئەرجومە نەکەین کاگەکرم هەورامیش برای کاگەرجومەنە عینە شەسڵاوتان لێ بێت و میوانەکان بەخێرات نەکە سپاس بۆ خاڵاکە ئەچینە لای بەرهەمێک تر هیوادارم چێژیرێ ببینن لەو هونەرە ڕەسەنە لەو دەست و پەنجە جوانی کە هی کاکە بابان ئەو زەربەی کە بەڕاستی چێژبەخشە بۆ هونەری میلی لەگە باڵەبانەکەی کاکە ڕاحی كجل جيال تابنا وواسوتا همو دفلوشي آي بوخا لي وروتا كجل جيال بوخا لي وروتا عزم لكردو عمر جيانبا وحاس لي وكردم آي با وحاس لي وكردم دل خوش مباتو كجل جيانتا ورو جي مردر آي تورو جي ومردر خداي بك سال عزيز جانبك سوى فراس آي بك سوى فراس لبان فرسا كجل جانب زوانا حاول امشاس عمر جانب زوانا حاول امشاس
خواردوە کەژەڵە ژیانێ باشە سووە بەلای ئایایی بەوەشەم سووە بەلای لە ئێمە زیاتر عەزیز ژیانێ بەوە کەس ناوە دایمەی باوانەمێ بەوە کەس ناوە دایمەی بەخۆشیتان بێت. ئارامی نامۆنی تۆ ڕاستا بەڕووک ساژوانی وەگبووکی ساڵۆنی تۆ بەڵام ناخن هێن پیسا پێکی دەستگارسۆنی تۆ بوومە مەستی مەیخۆران شەرابێکی کۆنی تۆ کاک ڕزگار قەرە داخی بەس لە خۆ جوانە ڤیدۆ ئەشەدت بۆ دەکێشم کەس وەکو تۆ نییە تۆ ئەشەد و بۆ دەکێشم کەس وەکو تۆ نییە تۆ جووکەی مامە ئارازم ئەو بەندە ئایدە بە تۆ یادی ئاکامی کوڕدی ئاراز بۆی نەکارڕۆ دایکی بۆی نەکارڕۆڕۆیە نەلا لە خاڵە عەبدۆ خۆشەویستان لە خزمەتانە گەڕانەوە خزمەتان بۆ پێشکەشکردنی بەرنمەکەمان بەرنامەی شەوچەی ڕەمەزان پەیوەندێکی ڕاستە خۆمان لەگەڵایە هونەرمەندی دێرین هونەرمەندی خۆشەویست و هاوکاری هەمیشەی و کارمەندی خۆبەخشی ڕادوی سلێمانی هونەرمەند زایر جەلال. کاکە زایر ئەم کاتەوە باش گیانەکەم ژیانتان باش دەستخۆشیتان لێکەم ئەو شەوچەرێتان گەرم کردووە بە دەنگ و مۆزیکی ئەو گۆرانی بێژە خۆشە و ئەو ژەنیارە جوانانە هیوای سەرکەوتن بۆ خوازم کاک جەزایگیان ئەم بەرنامەی تۆ تەبعاً دەرخستنی هونەری ڕستنی کوردیە دەرخستنی هونەری میلی ڕستنی کوردیە ئەوە حاشا لە ڕوتان ئەو لەختانە نێکە بڵاو بێت تۆ پێڵاوگرتنە یەکتری و وشەی ناشرین بە یەکتری ئەوانە هونەر شێوێنن نەک هونەرمەندن بەڵام ئەوەی کە تۆ دادناون لەگەڵ خۆتا ئەوانە ئەبێ پەنجەی هونەرمەندیان بۆ ڕاشێشرێت ئەوانە هیوای سەرکەوتنیان بۆ خوازم ئەوانە جێگا دەستیان دیارە دەنگیان خۆشە مۆزیکیان پاکات چ لە باڵەبان چ لە زەڕب چ لە ساز چ لە نەی هەرچەشی کەی ژەنن هەموو شتەکان جوان و کوردەوارێکی جوانی پێوە دیارە ئینسان گەنج ئەکاتەوە. زۆر سپاس کاکە زایرجانەوە هونەری میلی ڕاستەقینەیە خۆت بەڕاستی چێژە بەخشێ کاکە زایرجان ئەیسا فێر بوون کەلیماتی ناشرین بە یەکتری ئەڵێن حرمەتم هەیە بۆ ئەو هونەرمەندە جوانە بۆ ئەو ژانیارە بەڕێزانە بۆ جەنابی شت بۆ ئەو ڕادوەیە کە ئەم بەرنامەی تا تەقدیمەکەی یعنی بەڕاستی نازەمن توان بڵم گلی لە وەزارەتی ڕۆشنبیری بکەم حەق ئەوانە غەرامە بکرێن حەق ئەوانە زەریبە بخرێتە سەریان حەق ئەوانە نازانم لە چ شێوازێک مخالفە ئەکەیت غەرامە دەکا چۆن سەرپێچێکەکەی غەرامان کردی ئەوانش ئاوێ غەرامەکردن و ئەسڵەن نەهێڵن لە هیچ تۆڕە کۆمەڵاتێکە شتەکانیشان بڵاو بەڕاستی من و شتێکی تر مەڵمە قوێ لوزنەکانی قایمێت نییە بەڕاستیە پێیان دابخات سزیان بات عینە بەخوا بەڕاستیەوەنەیە شتێکسپەر دەرخواردی خەڵکی ئەلاوە دوکانی گەندەڵیانێ کاگە زایرجان تۆ خۆدەک و دەستەی باڵای کۆمەڵی هونەری میلی هیوادارین لەو خەباتەیە لەگەڵمانەبی بۆ دوای ئەم کۆتاییاتنیم خێرانانە دوای کۆتایی جەژن جارێکی سەدانی بەڕێز وەزیری ڕۆشنبیریەکەینەوە بۆ ئەو بەڵێنانی کە بێمە یا جێبەجێکا ئینشەڵڵا چارەسەرە بۆ شتە بۆ وەزعەت دۆزێتەوە کاکە ئێمە لەگەڵ ڕاحی حیزبیش بێت تۆ دیقەت بە ئەو هەرمەندانی کە لەگەڵتان لەوانی کە ئێستا ناو ستێدیۆ کەشان و بێت دەرەوەی ستێدیۆ
زۆربەی زۆریان ئەو خەڵخانە بوون کە خۆبەخشانە هاتنە بەردەمی مەڵبەند و شوێنە گشتیەکان و سەیرانگاکان و ئاهەنگیان بۆ خەڵقا کرد کە بە هەر بە خۆبەخشی بە خۆڕایی لەسەر گیرفانی خۆمان لەسەر پارۆنانی خۆمان کردومانە لەسەر ئاو ساردی و نازام شتی خۆمان کردومانە ئەبێ ئەوانش بەڕاستی ئاگایەکیان لە هونەرمەندانە بێت و ئەوڕە لە هونەرمەندانە بنەوە کە ڕۆژ و ڕۆژان بە هزاران هزار خەڵقان لەسەر جادەی سالم و لەسەر بەردەمی مەڵبەتدا کۆ کردوتەوە کاکزای من ئەمڕۆ کۆبنەوەم هەبوو لە مەکتەبی سیاسی لەگەڵ بەڕێز دکتۆر میران ئەندامی مەکتەبی سیاسی و بەرپرسی ئێستای ڕێکخراو دیموکراتیەکان ئەم شانەمان پێوتووە بێگومان ئەبێ زۆر بەجددی یەکێتی دوای نوێبوونەوە ئاگای لەم هونەرمەندانە بێ زۆر بەجددی بێ ئەوڕێنێباتەوە بەڕاستی کاکە جەزا کاتی بەرنامەکەتان نەگرم ئێمە داوای ئەوە ناکەین پاداشکردین ینی خۆنەمان تۆ بەسەن ئێمە پیان فرۆشینەوە بەڵام ئەبێ خوایان بیر لەوە بکەنەوە کە ئەو هونەرمەندە میلیانە بە ڕۆحێکی هونەری بە ڕۆحێکی خەباجێڕی وەکو پێشمەرگەی یان ئەو ئیشە ئەکەن تۆش هیچ نەبێ هیچ نەبێ سپاسنامەیەک ئەنجە دوای ئەوش خەڵاتی بکرێت زۆر باشتر و خۆشترە چووکە زۆربەی هونەرمەندەکان من ئەمڕۆکەم دەرامەتن من هێستا هەمیشە خاوەنی قسەی خۆم ئەڵێم هەرچێکی کردومە لەگەڵ ئەو هاوڕە خۆشەویستانەمانە لە میلیەکان و هەتا غەربیەکان هەرچێکی کردومە لە پێناوی بیر و باوەڕەکەمە هەموو یەکەم بە قوربانی قەترە خوێنی شەهیدێک هەموو یەکەم بە قوربانی جەرگی سوتاوی دایکی شەهیدێک ئەیکەم بە قوربانی خێزانی شەهیدێک لەبەر ئەوە خوشک و برای شەهیدێک لەبەر ئەو من نایفرۆشمەوە پێیان چونکە منیش من بەهۆی شەهیدەوە ماوە سنگینەوە بە گولۆ لەبەر خاتی ئێمە بمێنین بەڵام ئێمەش وەکو خەباتجێڕە خەباتمان کردو توانیمانەکە بە هزاران هزار خەڵک وا لێ بکەین کە حیزبەکەمانی خۆش بێت لایەنگیری حیزبەکەمان بێت لەبەر ئەوە پێویستە لەسەر ئەو خۆشەویستانە دوای نوێبوونەوە ئاور لەم هونەرمەندە بەڕێز و خۆشەویستانە بنەوە لەم هونەرمەندە ڕاستەقینانی هونەری ڕستنی کوردی فۆلکلۆری کوردی دەستخۆشیتان لێکم هیوای تەمەندرێژ سەرکەوتنتان بۆ خوازم برە ئازیزەکانم تەماشاکارتان و بیستەریشتانم ئازیزەکەم زۆر ڕەوەندی بەڕێزیش لە کۆنتترۆلەوە زۆر سپاس بۆ هونەرمەندی دیارین کاکە زایر جەلال طبعا ئەمەیە بیسەران ئەو بیسەرانی کە لایڤەکەمان بینین ئەو بینەرانی کە ئێستا ئەمان بینین ئەو بیسەرانی کە لە لایڤەکەەوە گوێیان لێ ئێستا ڕاستەخۆ لەسەر پەخشی FM 89.5 ئەم بەنامەی ڕاستەخۆیتوان پەیوەندی بکەن بە ژمارە تەلەفۆنەی کە کاگڕەوەندی ئەلانی کردووە بۆی نووسیون و ئەتوان بە کۆمیتی وەڵامتانینەوە ئەمێ ئەو ڕاستی بزان کام هونەرمەندانی ئێستا لێرە ئامادەن لە پێناوی یەکێتیا بێ لە پێناوی هونەری میلیا بێ لە پێناوی رادیۆ سێمانەیە بێ بەخۆبە خشاتون بە کاکزایر ماوەی تقریبا 6 مانگە لێرە بەنام پێشکەشەکە بەخۆبەخش چەندین کارمەندی خۆبەخشمانەیە هەمومان لە پێناوی ئەم شارەیە لە پێناوی خۆشکردنی ژیانە لە پێناوی ئاشتی و تەباوی پێکەوە ژیان بۆ ئەوی کە کەس گلەیینەکە ئەتوان پەیوەندیش بکەن بە ژمارە تەلەفۆنی ڕاستەخۆ 1970 511 1940 بەس من پێم خۆشە پێشی کۆمنتەکانش بخێنەوە هەندێک کۆمنتمان هەیە بەڕاستی پەیوەندیەک هەیە کاکێ من با کاکێ من ژوە گرین من لە خزمەتان نابم کاکێ من جان مامەجان سڵاو و ڕێز و خۆشەویستی و حرمەتمەیە بۆ هەمووتان زۆر خۆشەویستی کاکێ من جەمالی خۆشەویست دەنگخۆش و هاوکاری هەمیشەی بەرنامە کاکێ من جان سڵاو لێبێ قوربانێ بم سڵاو و ڕێزم چاوی یەک بێک تاماچەکەم سڵاو و ڕێز و حرمەتمێ بۆ کاکە ئاواتی بەرز و بەڕێز قوربان خاڵەیە من مەمنونم تۆ بەڕێزی چاوتان باشەکەم بۆ دووبرا خۆشەویستەشم سڵاو لە هەموو سەوت خۆشەکانیش زۆر سپاس کاکێ من جان قوربان تامم چاوتان ماچەکەم چاوی تۆ ماچەکەن کاکێ من جان ڕێزمانێ بۆت ئەمێ بەرهەمی خشتان پێشکەشکەم فەرموو کاکێ من جان من لە خزمەتانم ئەمە گۆرانی مامۆستا شیروانە پێشکەش بێ بە هەموو هەوادارانی مامۆستا شیروان و ڕێز و خۆشەویستی مێ بۆ هەموو شتان دەستە خۆش بێ کاکێ من جان من لە دوای تۆ ڕێبوارێکی سەرسێ من لە دوای تۆ بەجێ بڕۆم کێ بکەم باوڕێوە و سەرم ڕێبواری کەم ڕێگەم و بەرەگای خەمێم بۆ چێبەرم پرسیارەکان چاوەڕوانن تۆ وەڵامیان بدەیتەوە یا بە بەڵێ یا بە نەخێر بۆ شایەکەون پڕکەیتەوە ئای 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 پێشکەش بێ بە هەمووتان زۆر سپاس کاکێ من خۆش بێ سەوتە نەرزێ مامێ من گیان
چاوتان باشەکەم ڕێز و خۆشەویستیم هەیە بۆتان قوربانە بم زۆر زۆر سپاس. سپاس ئێوە هەمیشە برای منن ڕێز و حرمەتم هەیە بۆتان چاو ماجەکەم کاکێ من جان سپاس دەکەین قوربانە بم کاتێکی خۆش بۆ هەمووتان ڕێز و حرمەتم هەیە بۆتان دەستخۆشی و بەرنامە جوانەشتان لێ زۆر زۆر سپاس کاکێ من جان تان بۆ خوازم چاو ماجەکەم سپاس دەکەین کاک کارزان عوسمان ئەڵە سڵاو لە مۆریاسی ئستاوی سڵاو ڕێزی لە تۆی خۆشەویست مامە کارزانکە گروپی پارچەیە سێرەکان هەمیشە دەسۆزی و هونەرمەندان سپاس دەکەم گوڵ ئەحمەد ئەڵە سڵاوتان لێ بێت برا لە زۆر سپاس گوڵ ئەحمەد ئەڵە چاوی متەماجەکەم بەڕێزە گوڵ ئەحمەدە لێرە تا هۆڵندا سڵاومان هەیە گروپی پارچە سێرەکان جایتە لە مۆرچی ڕەسەنایەتی جوتیار سەنگای لە سڵاوتان لێ بێ سڵاو لە کاک گوڵ ئەحمەدان خازدا سڵاو ڕێزمێ بۆ کاک ڕەحیم و کاگاوات و کاک بابان توی خۆشەویست گوڵ ئەحمەد منش هاوڕام لەگەڵ بۆ چوونەکەی کاک زایر جەلال دەستی خۆش بێ خاتواشنا دڕێڵە هزار سڵاو زۆر زۆر سپاس یەکەین وهاب داود علی لە بنەماڵەی داودەیەکانە لە دەرەوە ڕێزمانەیە بۆ زۆر ڕێزمانی بووی بەرز و بەڕێزە کاکە نەوزاد کەریمی نووس باوکی طبعا ئەو هونەرمەندە لاوە ڕۆژی نەوزادە زۆر سپاس یەکەم هەروەها ئیدریس زۆر سپاس. کاگەدیس بێداران ئەڵە سڵاو لە سەربازەونەکەی ستۆدیۆ کاکە ڕەوەند منش سڵاوی بۆنێرم دەستی خۆش بێ با بچینە لە یەک دوو گۆرانی شاد بەڕاستی حەزەکەم بیسەران و بینەران خاو نەبنەوە لە پێچەکەی خزمەت.
كجال وي كجال كجال قرميني خبات بالرواو نبغى بينجيني وكيباني ساري لما نسيني لما نسيني دەستان خۆش بێ دەم خۆش کاگاوەجان خوێندەی تەلەفۆنیمان لەگەڵا جیناسوونە لای پشوێک بۆ ئەوتوان پشوو بە نەتوانن دەمتان شیرین کە چکەمە شەوچەی ڕەمەزانە ئێوە پشوی خۆتان بن ئەچینە لای وەسابەکر پەیوەندێکمان لەگەڵایە وەسابەکرجان شەو باش شەوتان باش ئەم کاتتان باش کاک جەزاییان ئەو دەنگە وەسابەکری ئوستازی هەڵپەرچێ من نامناوە ڕقاسەکەی وی کەڵی زەمبەلەکە ماشەڵڵا لە بەزێتەوە وەسابەکری ئەوەی دوو دەسماڵە وەسابەکرجان هەمومان ڕێز و سڵامان هەیە بۆت هەمومان خۆشمان هەیە و نەرمەندانی میلی قوربانم کاک جەزاییان سڵاوێکی تایبەت سڵاوێکی ئەتوان بڵم دەژنانە سڵاوێکی گەرم سڵاوێک لە شارە جوانەکەی مەحوی و نالی و بێسارانی و بێخود و شێ مەحموودی نەمرەوە پێشکەشتان بێ سڵاوێکی تایبەت سڵاوێکی گەرم سڵاوێکی سەوز ئامێز سڵاوێکی لایفەکەتان سڵاوێکی پڕگوڵ داری سەوز چیاو شاخەکان هەرزی کوردستان سڵاوێک کە بە شریفەی قاسەی کەوەکان بسریکێتەوە سڵاوێکی گەرم بۆ خۆتان بۆ لایفەکەتان بۆ میوانە بەڕێزەکانی بۆ کاگاواتی بەرز و بەڕێز بۆ پیاوە بەڕێزانە بۆ ئەتوانە بڵم بۆ دەوروبەرتان کە هەمووی سەوز خۆشە بۆ ڕادیۆکانتان بۆ تەلەڤیزیۆنەکانتان تۆ لە زۆر شوێنێکا دەرکەوتووی سڵاوێکی گەرم بۆتان هەیە پرێزی تایبەتی بۆتان هەیە چاوتان مازەکەم دانە بەدانەتان هەم پەنجەکانتان کە ئەجوڵێن ئەیەن لەو تەپڵەکەتان هەم ماماوات خۆی ماتیەکەی هەم جەنابەت دەستێکی دیاری کرا و دەستێکی باش هەیە لە هونەری میلی کوردیە ئەتوانم بڵێم ناو بنێم ماڵەکەی تۆ دایکی هونەرمەندانە بە قوربانە بم تۆ چای منی بە قوربان کاک جەزاییان زۆر زۆر سپاس وەسابەکرجان تۆش سازی ئەلپەرچێ و ڕاهێنەر و پارێزەری هونەری میلی پارێزەری کولتورە جوانەکەمان بەڕاستی من ڕێز و سڵاوی تایبەتم هەیە بۆت سپاس دەکەم بە قوربانم بێوەی بیاخوا چاو مازەکەم زۆر سپاسانەکەم بێوەی بنیاخوا بالەوە زیاتر نیش کاتان دەگەن خەڵکی تر لەوانێ زۆر لە خەربەر حەزم کرد سڵاوێکی ئێوارانی ڕەمەزانتان بڵم یان شتەوانی ڕەمەزانتان لێ بکەم دەستخۆشی بۆ مامۆستا ئاوات بۆ سەوتە شازەکەی بۆ سەوتێکی مۆسیقی سەوتێکی حەزین ئەو پیاوە بەڕێزانش کاریان کێشاوە لەگەڵ یا بۆ ئەو برادرش کە پەیوەندەکەی بگرێ زۆر مەمنون مامە جەزاییان دەست و چاو و خۆش بێت تۆ ئەرکی کێشاوە ئەم ئیشانە کە تۆیکەی یعنی ئینسان کاتی وایە هەر خۆی لە ماڵەوە بۆ خۆی بۆی ناکرێ یعنی حەق وایە خەڵک بە هەند وەریگرێ ئەم ئیشانەی تۆ ئەیتر هەر لایڤەکەی هەم یعنی هەم لایڤە ئەگەر شتەکە تۆ یەک دەقیقە کاتم بنێ هەر لە ڕووی نیشتەی کێلیانێ هەنێ کەسی سەگوێ لە قسەمانە بڵێ وەڵاوە زۆر پولەکیە هەم یعنی بۆ یەکانە باکەم قسانێکە هەر دانیشتن و شوێنەکە و ئیجاری شوێنەکە و هەروە بێتۆ خەتی ئینتەرنێتەکە و ئەمانە هەمووی مەسروفێکی ینی مەسروفێکی هەر هەیە بێ خەڵک ئەمانەمی بە هەند وەگیرێ هەر شتەکە هەر دەوە نییە کە خەڵک گۆرانێ گەڵێریان مۆسیقاک لێیان قسەیەکان لەمایکە ئیتر تەواو هەموو شتێتەوە خەڵک ئەبێ ئەو دی مۆزوعەکانی تریش هەمووی ببینێ مامۆستاگیان زۆر زۆر سپاس کاکە بەکردجانەوە تۆ بە چاوێکی دڵسۆزانەی بینی چاو ماچەکەم سپاس دەکەم چاو ماچەکەم بێوەی کاتێکی خۆش سەو شەوگارتان شاد
دووبارەیانە بە ڕێزەکانی کاتێکی خۆش خواتان لەگەڵ زۆ سپاس خوا لەگەڵ کاکە بەکەم لە پەیامەکەی تێگەم بەڕاستی ئێسامی کە تۆ لێرە تۆماری کرد کاکە ئاوەجان تۆ درەنگتراتی کاک بابان و کاک ڕەحیماتن ژوورەکەم پیشانان ئەرشیفی ساڵی سەرەتای نەوەکان هی زۆربەی هونەرمەندەکان کە ئێستا دیارن و زۆر ناوبانگیان هەیە لێرەوە لەم ڕادوێ بووە بە ئەرشیفێکی نەتەوەی سامی تۆ ئەمێنێتەوە بۆ دوای چەند ساڵێک تێر بەڕاستی ئێمە هونەرێکی ملیمان پێشکەش کرد من شانازیەکەم کە دوو گەنجیوەک و کاکە ڕەحیم و کاکە بابان بۆ منە لەم سەردەمەیە ماشەڵا و باڵەبانە چۆن بۆ شێوە جوانە وەریگرتووە جاران لە هەموو سێمانە دوو ژەنێری باڵەبان هەبوو ئێستا گەنجێکی ئەوە ڕێچکەکەی گرتووە بە زۆر بەتواناش کاکە ڕەحیم کاکە بابان بە هەمان شێوە لەبەرەوە زۆر خۆشحاڵم و ئەمەیە تۆ لێرەوە هەر بەم مایکە خۆت بڵێ بە هەوادارانی ئاوات مۆریاسی ئەتوانن گوێبیستی گۆرانەکانە بچکەم گۆرانەی تۆیتر لە مۆرابوو بە مەڵکی ڕادیۆ مەڵبند لێرە گوێی لێگرن خەڵک توانی بڵێ من داوا لە هەوادارەکانە بکەین کە گوێبیستی گۆرانەکانی ئاوات مۆریاسی بنێمە ڕۆژانە گۆرانەکانی تۆ پەخشەکەین لە خزمەتتان من ڕێز و حورمەتمەیە بۆ هەموو هەوادارەکانی خۆ مەتوانن گوێبیستی دەنجی ئاوات مۆریاسی من لە ڕادیۆی مەڵبند لەسەر شەپۆلی 89.5 بەڵێ ئەو لای مامەجەزا بۆی تەواو کردم من دای لە ورنەکەم گوڵەحمە بۆ بەداخ لە دڵیا ئەڵێ وەڵام من لە بەریتان کاک گوڵەحمە وەڵی من هەموو جارێ و بینم دەمێ لە ئەسینای دەمێ لە هۆڵندای یاخوا لەش ساغ بێ هەر لە گەشت و سەیران نابی هەر خەتم نەماوان زای هەر لە هۆڵندا هەردی کەمال ئەڵ ساوە کاگاوات هێمن جەمات دڵ و براگەورە کاکە محەممەد پاڵکەڕەشی ئەلە سلااو لە مەجلیسە سوپاس گوڵەحمەدە ئەوە بۆ دراستکردەوە گروپی هەڵپەرچی سەرەکان ئەڵە بەرنمەکە جگە ڕێزە دەستان خۆش بێ ئالان ڕەفیق ئالانی خۆشەویست ئالانی مامۆسایانی مامۆسای زەڕ بەش مامۆسای زەربات تۆ عیب ناکەی ئالانجیان ئەسا پەخشی ڕاستەوە جینا ئالان خۆی تێگا کاکە جعفەر جەلالی پەیامنێرە سەرکەوتوەکە و ڕاگەاندکارە سەرکەوتوانی کوردستان ئەڵە دەستان خۆش بە سەرکەوتو بن گروپی هەڵپەرچی سەرەکان ئەڵێ ئەم بەرنامە ئەم جۆرە بەرنامانە ئەگەر تۆ زیین و ڕایەنەگەری وەڵام من لە خزمەتم من بەتەنیانیم بەڕاستی من سوپاسی هونەرمەندەکانەکەم کاوکار من سوپاسی کاگاوا دەکەم کە پێم وتووە وەڵامی داوادنامەکەی ئەمەیەوەتەوە کاکە ڕەحیم و کاکە بابان و هەروەوە کاگرزگات چەند مەسیرێک لەگەمانە بۆ لەم بوارەیە ئەزانێ هەمووی بەتەنیا ناکری بە گروپێک هونەرمەندی میلی خۆبەخش کراوە بەڕاستی وڵایشەوە کاک ڕزگا خەراخی و کاگ وەسابەکەی سە پەیوەندی کۆمەڵە کەسم بەڕاستی ماندوون بەم ئیشە و زۆرن لە پشتی کامێرێکی ڕۆحی شاد بێم ڕۆحی شامەزانەکانی تر ئەموو کاتێک کاگوران باسمان کردووە کاگورانە کاگاو بەش زۆر بوون سەمە دەورامی ئەلە سلااوان لێبێ ئەڵە خەیاتی کوونەری کوردی بم لە سپاس یەکەم کاک سیامەتەنیا کاک ساماڵ سلااو لە ئەڵمانیاەوە چای ماچەکەم دیارە من سپاسانەکەم مادەمیەوە لە دەرەوەمان بینن هەر یەکە و لای خۆی یەک شێر بکات بۆی شەوانی داهاتوو بەرنامەی لەم شێوەیەمان زۆرە توانین هەمووی سوودی لێ ببینن هەموو بیبینن سپاسانەکەم ئەگەر توان هەر کەسە و لای خۆیەوە ئەم پەیجەی ئەمە شێر کە ئێستا لایڤە ئەچینە لای گۆرانی من خۆم زۆر تەمەناکەم چۆن بە گۆرانی بێت خزمەتام هیوادارم من گۆرانی بەدەنی سەباح هەورامی بەدەنی مامۆسای گەورە کاک سەباح هەورامی ئەم شەوی لە هەموو شەوە خۆشتر بێ ڕۆحی شاد بێ ناتوانم وەکو ئەو بیڵێم بەڵام تۆ هیوادارم حەقێکی خۆی بەمێ هیوادارم حەقێکی خۆی بەمێ ناو مامۆسایە باوەڕ ناکەم کە زۆکو ئەو بتوانە گۆرانی بڵێتەوە کاکە سەمەجان ژمارەی ئاسیا 1972 511 44 1972 511 44 بۆ پەیوەندی ڕاستەوخۆ لە خزمەتانەیە ئەچینە لای گۆرانی کاکاوە
سبحان بوي قول الجان يا نوي نسيمي مقرواي رحم والرخا وزانك وريمي مقرواي رحم والرخا وزانك وريمي خوزانك وريمي بەخۆشی بێ هیوادارم هەفتێکی خۆی میانێت ظلمه پای بقیه من نگیان عطر پای ملها ظلمه پای بقیه
خۆشەویستانم ئازیزان بیسەرانی رادیۆ سێمانی سڵاوتان لێبێ ڕەمەزانتان مبارەک بێت ڕەمەزانتان پیرۆز بێ نزیکە بینەوە لە کۆتایی و ئێمە شەوەکەمان زیاتر بۆ ڕازانێتەوە ناومانەوە شەوچەی ڕەمەزان بۆ هیوایی کە ئەو پرژێنی ڕۆحی مادووتان بکەین بتوانین کە خەندە بخێنەوە ناوماڵەکانتان دەنا و کۆی ئەو هەموو خەیرانی کە هەیە ئەو هەموو ناهەمواری کە هەیە بەڕاستیە قشمانە دڵمان خۆش بچکە وڵاتەکەمان شکر لە چاو زۆر وڵاتە زۆر پارێزراوترە و وەزەکەمان تێپەڕانوە هەرچەنە مەترسیەکە دیسانەوە دووبارەوەتەوە ئەبێ هەمومان ئاگادار بین و پابند بین بە ڕێنمایەکانی تەندروستیەوە بەو هیوای کە دوورکەوینەوە لە نەخۆشی کۆرۆنا و ئەو ناخۆشیانی کە هەیە خۆشەویستان پەیوەندی تەلەفۆنیمان لەگەڵایە کەسایەتێکی ماندوو کەسایەتێکی چالاکوانێکی ڕێکخراوەیی هاوڕێمان سەمەد هەورامی سڵاو لێبێ کاکە سەمەد سڵاوتان لێبێ شەو باش کاک جەزاگیان سڵاو ڕێز بۆ تۆ کاکە سەمەد جان هەڵەحواڵتان باشنەوە زۆر سپاس هیوادارین تۆ باش بی ئێمە باشین کاکە سەمەد جان زۆر سپاس دەستخۆشیێن بەرنامە جوانت لێکەم بەڕاستی شەو نییە لە دەستم دەرسێ دایمە سەرێن بەرنامە جوانەکەم هیوای سەرکەوتویتان بۆ خواستم یعنی دایمە هەموو جارە وتومە پارێزەری هونەری میلی کاک جەزا زۆر سپاس وەڵام من خۆم بە خزمەکارەکە شێزانم کاکە سەمەد جان هەوڵێم خزمەتی نەتەوەکەم و خزمەتی هونەرەکەم بکەم بە قوربان دەستخۆشی لە برا بەڕێزانی شەکەم پاسی ئەدایەک و سەوتێکی زۆر جوان کاگاوت مەڕاستی دەستکاویان خۆش زۆر سپاس بۆ تۆ کاکە سەمەد جان ئەگەر ڕەخنەیە پێشنیارە داواکارێکی خێنە سەر چاومان کاک سەمەد جان وەڵای لای من تەنها دەستخۆشیەوە هەر حەزم کرد پەیوەندی بکەم و ناوەکە دەوڵەمەند کەم و بینەری گۆرانە خۆشەکان و با زۆر لە کاتان نەگرم داوا لە کاگاواتەکەم سەوتی زۆر لە منطقەی ئەورامانەوە نزیکە گۆرانەیە گەورانی هەرچەند وتیشی بەڵام ئەم جارە باشە فڵە بێ کاکە ئێوە داواکاری دەنێ زانم بە قوربان کاک سەمەد جان لە خزمەتا بین چاو ماجەکەین سەرچاو مامە سەمەد جان خزمەت و سڵاو بۆ هەموو لە هیوان بەردەوامیتانە دەستخۆشی لە ساقیتان بۆ خوازم زۆر سپاس دەکەم جانەکەم ما لە کاتان نەگرم خۆشحاڵ بوو زۆر سپاس کاکە جەمال تەپی سەفایی سەر و ئەڵێ سڵاو لەو برایانم زۆر سپاس کاک محەممەد سەڵاح ئەڵە سڵاوتان لێ بێت هیوادارم کات و ساتێکی خۆشتان هەبێت زۆر سپاس کاک محەممەد ڕێبوار ئەڵە سڵاوی نردووە سپاسەکەین ئەرکان ماکوان ئەڵە سڵاو ڕێزم کاک ئەرکان ماکوان جایەکتە سڵاوی ڕێزی نردووە سپاسەکەم کۆمنتێکم زۆر لا گرنگە دکتۆر نیازەتیف دەرهێنەری بەتوانە و هونەرمەندی ناوداری نێتەوەکەمان ئەڵە دەستان خۆش بێت زیندوکردنەوەی کللتور ڕۆحی میلی زیندوکردنەوەی کللتور و ڕۆحی میلی کە سامانی هەر نەتەوە گەلێکە بە زیندوی دەمێنێتەوە زۆر ڕێزمێ بۆ دکتۆر نیازەتیف چای ماجەکەم دەرهێنەری زنجیرە درامای بەختەباران من لێرە یەک داواکاری ئاراستەی برای بەڕێزم دکتۆر نیازەکەم کە داوا لە ئاباتیڤی بکات ئەو درامایە لە برەوەی کە هەفتەی دوو شەو بێت بەڕاستی چکە حەڵقەکان دیارە زۆرەوە گەر بۆ حاڵە بڕۆ دەمانگی تر تەواو نابێ هیوادارین کەەوە کارێکی وا بکەن هەفتەی 5 شەو یا 6 شەو ئەو درامایە پەخش بکرێت کە بەڕاستی زۆر دوورە کاتەکان لەیەکەوە خەڵکیش بە تامەزرۆی چاوەڕێی حەدەسەکانەکە تاکو ئەوەی تری بیرە چێتەوە چی بۆ لە حەڵقەی ڕابردووە هیوادارم دکتۆر نیاز ئەو داواکاریە بگەێنە بە ئاڤەمیدیا بە ناوی هەموو بینەران و بە ناوی خۆشەویستانەوە کاکە ڕێسعات دەڵێ کاکە ڕێسعاتی خۆشەویستی ڕێزمانەیە بۆ مامەساڵی خۆشەویست سڵاومان هەیە بۆی دەست خۆش بێت محەممەد سەڵاح لە دەستان خۆش بێت لە شانساق بێ سوپاس زامۆ گیان چاو ماجەکەم جارێکتر حاجی عەلی ئەڵێ هەر بژین حاجی عەلی دیارە کاک سالاری خۆشەویست و کادری تێکۆشەری شێتی نیشتیمانی کوردستانە زۆر ڕێزم هەیە بۆی کاکە سالار کاگەرکان ماکوان ئەڵێ هیوادارم سەرکەوتوو بن منژڵم هیوادارم سەرکەوتوو بن دڵمان خۆشکە نەم شەو دەستان خۆش بێ ماندوونە بن من شانازی بە و خۆبەخشەوە بە هونەرمەندە میلیە خۆشەویستانەوەکەم کە هاوکار نەجیناوی کە کاک سەمە دەیڵە من پارێزەری بم بەڕاستی من خزمەکاریم بە پشتیوانیم برا بە ڕێزانە سپاسانەکەم کاک دانیال ئەزری هاتە سەرخەت ئەڵە بژی کاکەریم گیان کاک دانیال ئەزری تاقانە گۆرانی بێژی کوردی ئیسرائیلە کە بە کوردی پارا و گۆرانی گەڵێ هەمووشە لە ئاهەنگەکانە بە زمانێکی زۆر کوردی سڵاومانەیە بۆ هەموو برایانی ئیسرائیل بۆ هەموو کوردانی ئیسرائیل چاوتان ماجە بۆ نەتەنیاهۆی خۆشەویست بۆ هەمووتان بۆ سڵاومانەیە بۆ براکانمان لە ئیسرائیلی خۆشەویست فەرمون بە بچینە لای یەک دوو گۆرانی خۆشەکە تەحریش بنەوە بەسەر چاو لە ئەو گۆرانیە بەیادی
مامۆستا ڕەزا جوولەکانی خۆشەویست لێرەوە ڕێزمانێ بۆ مامۆستا ڕەزا شمامة نار ظليمة خطية شمامة من بوشة دقريب شبا تماما من بوشة دقريب شبا تماما يا حريرو أقر مش مجا أي حريرو أقر مش مجا أوخن زرا فرمو بمكوجا تو بدسي خوان بخوان بمجا يا ابو كريم يا ليد حريرو اقرب رانا ليد حريرو اقرب رانا تنكب بيتو مال ويرانا كارخانو كيلو زلاكانا كارخانو كيلو زلاكانا أتن بودوكان بمرم بول بول نازاران أتن بودوكان بالله بول بول نازاران ريحانة من أبوه ولا بيكل درتوه قنيني وقندوان قنيني وقندوان خور ما يمان لي شو كونا يلي بمرم يا خذا شلي يا خذا شلي الله يا خذا شلي
دڵا لە جێگیش کەسم هەسە بێرە لام دڵا لە جێگیش کەسم تۆی هێزی ئەژنۆ دار عاسای دەسم تۆی هێزی ئەژنۆ وەڵا دار عاسای دەسم قەنینێ و قەندەوەن قەنینێ و قەندەوەن خورمەی هەمەدەوەن باشوەکە بمرێ دڵا بێ بۆ ماڵ خۆمەوەن بێ بۆ ماڵ خۆمان ئەڵڵا بێ بۆ ماڵ خۆمەوەن چۆ بۆ لبنان هەرە بێرۆ بۆ بەرزی شاخەکەی هەورامان برە بێرۆ بۆ بەرزی هەرە شاخی هەورامان
من لسايي سويا قربان بميجي دار قولي قربان بميجي دار قولي زر الشيلينا هرشن كاملي زر الشيلينا هرشن كاملي هركسي كيجي غريبي خاصة هركسي كيجي غريبي خاصة أولاد خۆشەویستانم سلااوان لێبێ گەڕێنەوە خزمەتان بۆ تەواوکردنی بەرنامەی شەوچەرێم شەومان جۆمان لە هوەرێکی میلی ڕەسەنی بڵین کە پێڵین دەهۆڵی شاد بوو نازم خەڵکی ئێستا وازان هوەری شادەوەیە کاگاودەوە باشە نەن باسی تیکتۆکی تیابوونە ئینستاگرام و نا سناپچات و ئەوە ئەبێ دەشتا نە باسی تایاگەی بخولێتەوە بێم و نازان ماتۆر ڕۆشتانیشیانە وەڵای خۆشە ئەکریان کەلیمەکانش یعنی یەک کەلیمە ساسەکەیەتی مامۆسا ئێمە جۆمان لە کەلیمێک بوو ئێستا من تەرچیزم لە کاتی گۆرانەکە چوو بۆش دەڵێ مەچن بۆ لوبنان بۆ سیاحەت مەسەوەرم بۆ شاخی هەورامان یعنی ئەمە هوەری ڕەسەنە لەوێش هوەرمەندەکە خەیاڵی لای وڵاتەکەی خۆیەتی خۆشەویستنی وڵاتەکەی خۆی بەداخەوە لێرە ئێستا پێڵێ ئەڵێ مەچۆ بۆ گانە شوێنەوەرە بۆ هێن نازم بۆ کافتریا و بۆ سناپچات و ینی بەڕاستی نابێت کولتور شێنرێ هوەر بۆ شتانە بەکاربێت داخەیەکیش لە کەناڵەکان بگرین مامۆسا ینی ئەو کەناڵانش ئەوەی ئەو هوەرمەندانە بەسەرەکەنەوە بەداخەوە من مژدەیەکتان نێمێ کەناڵێک لە سێمەنیدا مەزرێ بەم نزیکانە من حەزاکەم جارێ بەس مژدەکەتان نێمێکە خزمەت یەم هوەراکە بەم نزیکانە کەناڵێکی سەتەلایتی زۆر ئێمە پێمان خۆش هەر کەناڵێک کەسێکی خۆشەویستە کە شەریک بووە یا پشتی هەیە لە نێتیڤیا کەناڵێک دانێ بۆ خزمەتی هوەری میلی لە شاری سلێمانی هەر کەناڵێ بێ کەناڵە بێ خزمەتی هوەری میلی بکە ئێمە خۆشحاڵە بێگومان بەڵام ئەوەی ئەو هوەرمەندانە بەسەرەکرێنەوە کە هوەری کوردی شتە سەقەتانە ئەڵێن لە پێناوی ڤیانە لە پێناوی ئەو ڤیەکە باسێکەن هوەرێکی وەکو کاک ڕەزا جوولەکانی مامۆسایە تا ئێستا کێ بینیوەتی بەسەری ناکەن بەسەری بکەنەوە سەردانێکی ماڵەکەی بکەن ینی چەنەهای وەکووە بەداخەوە چەنەهای وەکووە ئێمە هەوڵەینەوەوانە هەمووی بەسەر بکەینەوە کاگاوەجیان من دڵنیاتەکەم ئینشەڵا ئەو خزمەتی کە نیەتمان هێناوە بێ هوەری میلی بگەینەوە ئاستی ژێڕینی خۆی کاکدانە لە زری تاقانە هوەرمەندەکەی سایل ئەڵە بژی هەموو کورسپاس یەکەین کاک ڕێباز خاڵە فوادی خۆمان کە یەکێکە لە کارمەندەکانی رادیۆ دەستخۆشیەکە زۆر سوپاس یەکەم کاگەرکان خاتو سەرگوڵخانمی بابان ئەڵێ ئەم هوەرە زۆر گرنگە بۆ لابردنی خەمەکان ئەم سایلە زۆر پێویستە دەستی خۆش بێ کاکدانێزیڵە پیرۆزە دەیدەی لێو چۆپی لەوات دڵی زۆر خۆش بێوەگەرانەکان نەوزات کەریمینست جاری تر مسپاس یەکەم کۆمنتەکان هەوڵێم دوایی هەمووتان بەجیا جوابتان ئێمەوە دیوانە سنگاوی کاکەوان سنگاوی هوەرمەندی میلی سڵاو ڕێزی نادووە گوڵەحمەد تەمەند درێژ بن سپاس یەکەم کاک سەمەد هەورامی داوایەکی بۆی گۆرانیە کاک سەمەجیان من چاو ماجەکەمەکە کرا پێشیان ئەڵم بۆ گۆرانیکەش کاگەرکان ئەڵە جگەی شانازین هاوڕێ خەراجانی هاوڕێ خۆشەویستمان سڵاوی نادووە کاکە زامە و کاکە دانیال لە زری جارێکی تر من هیچم نەمەوە ئەمەوێ لە کۆتایی بەرنمەیە پێشەوەی دیاری بەرنامەتان پێشکەش بین کە چەند گۆرانێکی ئامادەیان کردووە زۆر پڕ بەدڵ لە ژەنێرەکانەوە دەست پێکەم سپاس دەکەم کاک بابانجان بۆ ئامادەبوون زۆر سپاس هەرکێک کێشا سپاس دەکەم بەناوی مەڵبەندی سلێمانیەوە بەناوی بەشی هوەرمەندانی مەڵبەندەوە بەناوی رادیۆی سلێمانیەوە سپاس دەکەم وەکو نەریتی رادیۆشمان هەچ کەسێکێت ئێرە سپاسنامەیەکمان ئامادەیە دوای پێشکەشەکەین سپاسان دەکەم کاک ڕەحیم بامان شێوە سپاس دەکەم زۆر بۆ کاتی بێمە بەخشی و بۆ ئەرکی کەژێشات و بۆ ژەنینە جوانەی کە بەیەکۆ پێشکەشتان کاگاوە جیان زۆر سپاس دەکەم کە بانگەژنامەکەیمە قوڵ کرد و ئەم شەوە پڕ کرد لە گۆرانی موزیک و دڵی ئەو هەموو هەوادارە خۆش کرد لە ئەڵمانیا و ئیسرائیل و کوردانی دەر هەورامان و هەموو ناوچەکانە ئەو کەسانەیە کە ئەم شەو گوێگر بوون و لە لایڤەکە کاکدانیێڵ تا بوانی تۆ ئایلۆ ئۆڵ کوردستان ئێمەش ئایلۆ ئیسرائیل پێم نەوتی نەتانیاهۆ بە شەریکی پێشانێنا خزمەت ئێمە دانیێڵ ئێمە هیچمان نەماوە کۆتایی بە بەنامەم شەوێنین و مژدەتانێنێ کە ئەم هەفتەیە لەبەرەوەی هەفتەی پێش و پێنجشەمە بەنامەکەمان دواکەوت ئێمە ڕۆژی سوپرایز بێ پێنجشەمەش بەرنامان هەیە و سێشەمەش بەرنامەی تایبەتمان هەیە لە خزمەتان نبین لەگەڵ دیارەکەی کاکە ئەوەت و کاکە ڕەحیم و کاکە بابان باروە سپاسی کاکە ڕزگاری
فۆتۆگرافە ڕزگاری وێنەگەر ڕزگاری قەرەداخیەکەم لەگەڵ هاوڕەکانی کە یاوەری سوارە و کاکە چۆمانی خۆشەویست سواسی کاکەڕەوەن تەواکەم کە مادوونە ناسانە لە هەموو بەرنامەکانمانە زۆر سەرکەوتوانە بەرنامەکانمان بۆ جێبەجێکە سواسەکەم فەرمونون ئێمە ماوە شۆتان شاد لەگەڵ دیارەکەی کاگەوات شیرین ترانیه اره شیرین و شیرینه نازنین شیرین ترانیه بخوا فرمانده لشکریه باوانم کم پادگانیه اره فرمانده لشکریه نو نمام کم پادگانیه خدايكو باوكاكو نازنين لقاو نسراوي أريدايكو باوكاكو نازنين لقاو نسراوي بخوار كاسيتو بيه باوان مشوشو نخاوي أريه كاسيتو بيه نازنين شوشو نخاوي دطوا شيرين وشيرين نازنين شيرين ترانية وي وي فرمان دي لشكرية باوانا مكان بادقانية بخوا فرمان دي لشكرية باوانا مكان بادقانية زرمي بومبايا من ناس مديوي باشور دايما زرمي بومبايا من ناس موامو كوريا ونقري لقرمايا باب روينا وشيلشين شوينجي بصفايا باب روينا وشيلشين شوينجي بصفايا باتشندي قولا باتشندي توبان يرقل باتشندي قولا باتشندي توبان يرقل اقرم بولي هواي وق حملاتي سقط اقرم بولي هواي وحملاتي سقط مپسی و چوما ماموسا ممکلوما شوێنە مەپەسی و چۆما یارم شوو بە من ناکە دەخوێنێ بۆ دیبلۆما ببمە پیری سە ساڵە بۆی دێم بە کۆمە دەمە پیری سە ساڵە بۆی دێم بە کۆمە بەچەندی گوڵە بەچەندی تۆپە نێرگل ئەگرم پولی هەوایی وەک حەمەلاتی سەقل ئەگرم پولی هەوایی وەک حەمەلاتی سەقل رشا الريحاني وي وي بلك حبيبي رشا الريحاني وي وي
أمن شون نمرم كالي ويلا غريبي أمن شون نمرم كالي ويلا غريبي هاي خيرنا مالم خيرنا خيرنا لرزانا دسمنا برد وأخوام رو بوشا مامانا دسمنا برد وأخوام رو بوشا مامانا تومدي وي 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 يقلا يا وتارا خالي لا تومدي خرنا يقلا يا وتارا نقلا قل صوصا بمنما صالي بيبارات نقلا قل صوصا وي وي صالي بيبارات هاي خرنا مالا خرنا خرنا لي وبي اقول لو مالا وي وي باجويت يا وبي باجويت يا وبي سرشي ني با بانويرانا سارت شيركا ولا كم خانا ولا كم خانا امشو مرياسي للادمي وانا تخوا نشميل ناشميل ناشميل انا سرشي ني با بالويرانا سند شين بكا ويلكم خانا بابا ويرانا خوشی به من مساجد